ئەمڕۆ ڕۆژی سێی مانگی دوانزە ڕۆژێکە کە تایبەت کراوە بۆ خاوەن پێداویستی تایبەت و بۆ ئەوەی کە لەسەر ئەم توێژە ئازیزە زیاتر لەم ڕۆژەیە هۆشیاری ئاڕاستەی هەموو تاکەکانی کۆمەڵگا بکرێت لەسەر ئەوەی کە پێویست دەکات ژیانێکی ئاسوودەتر و ئاسانتر بۆ ئەوان لە هەموو کۆمەڵگایەکا دەستەبەر بکرێت، ڕێز لە مافەکانیان وەک هەموو تاکێکی کۆمەڵگا بگیرێت و لەگەڵیشیا هەوڵبدرێت متمانە دروست بکرێت لەسەر تواناکانیان و پشت ببەسترێت بە تواناکانی ئەوانیش هاوشێوەی هەموو تاکێکی دیکە لە کۆمەڵگایە. جا بۆ ئەوەی کە هەریەک لەم خاڵانەوە ئەم تەوەرانەی کە من ئاماژەم بۆ کرد بچەسپێنرێت لە کۆمەڵگایا و کاری پێ بکرێت پێویست دەکات چی بکرێت ئەمە بابەتێکە ئێمە ئەمانەوێت بە میواندارێتی میوانی ئازیزی بەرنامەکەمان لەم بەشە بەڕێز کارزان محەمەد جێگری سەرۆکی لقی سلێمانی یەکێتی نابینایانی کوردستان زیاتر گفتوگۆی لەسەر بکەین کاک کارزان سڵاوت لێ زۆر بێت بەخێر زۆر بێی کاک بەخێر کارزان. بێی. سڵاو لە ئێوەش بەیانی باش زۆر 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 بەخێر سپاس ئەزیزن بانی ئێوە و بینەرانی کوردساتیش باش. زۆر بەیانی بەخێر بێی بەڕێزیشت سڵاو. باش پێمان خۆشە هەر لەمەوە دەست پێ بکەین کە تەبعەن ئەزانین بۆ نابینایانی ئازیز شێوازی ژیان کردن تا ڕادەیەک جیاوازە چونکە خوێندنەکە ئەبێ بە سیستەمی بڕەیل بێت دامەزراندن لانێ لە شوێنەکان ئەبێت بە ڕەچاوکردنی کۆمەڵێک لە خاڵەکان بێت پێم خۆشە بەڕێزت باس لەسەر ئەمە بکەیت ئەم ئاسانکاریانە تا چەند لە لای خۆمان هەیە بۆ ئەوەی کە ژیانی نابینایان بە شێوازێکی ئاسایی و ئاسانتر بەڕێ بکرێت؟ ڕاستی ئەگەر بێیتە سەر شێوازی خوێندنی نابینا، لە قۆناغی یەکەما پێویست دەکات لە ڕێگەی پەیمانگەی تایبەتەوە کە خۆشبەختانە بە هەوڵی یەکێتی نابینانی کوردستان لە ساڵی 1998 لە سلێمانی دامەزرا و بۆ مناڵانی کە تەمەنی ئاسایی خوێندنیان هەیە لەوێ و بە شێوازی ئەوەی کە بتوانن فێری نووسین و ناساندنی پیتەکان و دەنگی پیتەکان بن لەوێ خۆشبەختانە ئەو بەردەستە و دواتریش هەر لە سەرەتاوە یەکێتی نابینا خۆی کتێبخانەیەکی دەنگییە کە ساڵانە ڕیکۆردی پڕۆگرامی خوێندنی سەرجەم قۆناغەکانی خوێندنی تیا هەتاوەکو ئەگاتەوەی کە بتوانێت ساڵانە چەند سەرچاوەیەکیش بۆ خوێندکارانی بەشە جیاجیاکانی زانکۆ تۆمار بکات. تا ڕادەیەک لەو ڕوانگەوە گەر چی وەکو لایەنی حکومیش یان بە شێوازێکی ڕەسمی نەناسرێنرابێت یان تاو ئەوڕێ بەڵام لە ڕێگەی ڕێکخراوێک توانیمانە ئەو کارە وا لێ بکەین و لەو بوارە بە شێوازێکی زۆر باش بچینە پێشەوە و خۆشبەختانە ئێستا توانین بڵێین بە دەیان دەرچووی زانکۆمان هەیە و سەحالیەن ئەم ساڵ ڕەنگە بڵێم پێنج تا شەش تەلەبەی ماستەر و تەلەبەیەکی دکتۆرا و و ئێستا حالیەن تەقریبەن حەڤە 18 خوێندکاری زانکۆمان کە لە زانکۆی سلێمانی لە بەشە جیاجیاکان ئاخوێنن. بە زۆر خۆشحاڵیەوە. باشە ئەمە جێگەی خۆشحاڵییە بەڕاستی بەڵام لامان کاتیشا کە باسی ڕۆژی جیهانی خاوەن پێداویستی تایبەت دەکەین لە جیهانا لەم ڕۆژەیا ساڵ بە ساڵ کاری باشتر ئەکرێ بۆی کە بتوانن کەموکوڕیەکانی خاوەن پێداویستی تایبەت پڕ بکرێتەوە کە هەمیشە باسی گۆچانی سپیمان ئەکرد ئەمە زەنگێکە بۆی کە کۆمەڵگا هۆشیار کاتەوە لەوەی کە چۆن ئێمە هاوکاری کەسانی نابینا بین بە تایبەتی لە کاری ڕۆژانە و لەو دام و دەزگایانەی کە کاری تیاکەین لەو پێداویستیانەی کە ئێوە هەتانە بۆ ئەمساڵ تا چەند هەوڵ دراوە کۆمەڵێک کاری باشتر بکرێت بۆی کە ئێوە پێداویستیەکانی پێ پڕکەنەوە و بشتوانن لە ژیانی ڕۆژانەتانا بەکاری بێنن. وای ڕاستی ئەوەی کە بڵێین تا ئێستا ئەوەی کە هەیە ڕەنگە بۆ ئەو قۆناغەی کە ئەو بارودۆخە دارای و ئابووریەی کە حکومەتی هەرێمی کوردستانی تیا بوو یان خەڵکی کوردستان بە عام هەمووی ئابووریەکی جێگیر و باشی نەبوو ڕەنگە بڵێین ژیان بۆ ئێمە زۆر قورستر بووبێت چونکە بە حوکمی ئەوەی کە هەم پێداویستیەکان پێداویستە هەم بەشێکی زۆری کەسانی خاوەن پێداویستی تایبەت تەنها مووچەیەکی ڕەمزی هەبوو و بە شێوازێک لە شێوازەکان بزانن باجەکان لە هەموو ڕوانگەیەکەوە زیادی کردو ئەوەش وای کردو کە بە شێوازێک لە شێوازەکان ژیانێکی زۆر قورس ئەو توێژە بەڕێوە ئەگەر هاوکاری کەسانی لە کەرتی تایبەت و خێرخوا ئەوانەوە بۆ هەندێک لەو خێزانانە ڕەنگە ژیانێکی تا چۆن ئەڵێی نزیک بوونەوە لەوەی کە ئیتر توانای ژیان کردنیان نەمێنێ ئەستەم و قورسە بوو بەڵام بە خۆشحاڵی بە هاوکاری ئەو کەسایەتە خێرخواز و کەسایەتیانی کەرتی تایبەت تا ڕادەیەک ئەوانەی کە زۆر زۆر بارودۆخێکی ئابووری خراپیان هەبوو توانرا لە ڕێگەی ڕێکخراوەکان و کەم تا زۆر هاوکاریان بەڵام ئیتر ئەوەی کە ئەمێنێتەوە لە ئێستا کە ئەبینین بارودۆخی ئابووری کوردستان تا ڕادەیەک بەرەو شێوازێک لە باشتر ئەچێت خۆی گرنگە حکومەت ئەو هەنگاو و قۆناغانەی لەبەر چاو بێت کە تۆ کام توێژ یان کام چینەی کۆمەڵگا چینێکە کە. ژیانێکی قورسی هەیە ئەکرێت هاوکاریەکانی بۆ ئەو چینە زیاتر بێت ئەکرێت هاوکاریەکانی یان چۆن ڵێی بەخشین لە باج و ئەو لایەنە ڕسوماتانەی کە هەیە لەسەری هەڵگیرێ یان بکرێتە نیوە یان ئەگەر بکرێت جارجار دەعمێکی مادیەسە کە ئێستا وەرزی زستانە و ئەوەی ئەگەر بکرایە سوتەمەنی و کۆمەڵە پێویستی تر هەیە کە ئەگەر بۆ هەموو کۆمەڵگاش نەتوانێت بزانێت ئەو توێژانە و چینەی کە زیاتر هەژارن و کەمتر دەستیان بە دەستەبەرکردنی پێداویستییەکانەگا هاوکار بوونایە پێم وایە شتێکی باشترە و بەڵام بەداخەوە کە ڕەنگە بڵێم لەو قۆناغەشدا ئەوە لەبەرچاو نەگیراوێ و بەردەوام ئێمە جەخت لەسەر ئەوە ئەکەینەوە کە ژیانێکی باشتر و و هەلی یەکسان و عەدالەتی ئیجتیماعی بۆ ئەم توێژە دەستەبەر بکرێت کە بتواندرێت لایەنی کەمی ژیانێکی ئاسایی وەکو هەریەکێک لە تاکانی دیکەی کۆمەڵگە بڕەخسێت و ئەوەی کە لە ئێستایا زیاتر هەوڵ دراوە ژیانی توێژی خاوەن پێداویستی تایبەت بەرەو باشتر بکات تەقریبەن هەوڵی ڕێکخراوەکانە و زائیدەن توانای تاکەکەسی خودی ئەم کەسانە کە تەسلیمی ژیان نەبوون و ئەیانەوێت ئەو واقیعەتی ژیان هەرچەندە ئەگەر قورسیش بێت بتوانن خۆیان تا ڕادەیەک بەرەنگار ببنەوە و بۆ دەستەبەرکردنی ژیانێکی باشتر باش جا هەوڵ کاک بدەن. کارزان بێگومان ئەزانین یەکێک لەو ڕێگانەی کە واکات لە ڕووی داراییەوە گوشار لەسەر هەر بۆ نمونە نابینایان یان بە گشتی خاوەن پێداویستی تایبەت کەمتر بێتەوە ئەوەی کە هەلی کاری پێ بسپێردرێت جەنابیشت ئاماژەت کرد لە قسەکانتا کە چەنەها ئێمە دەرچووی زانکۆمان هەیە کە نابیناشن پێم خۆشە بەڕێزت لەسەر ئەم بابەتە زانیاریمان پێ ببەخشیت کە تا چەند ئەم متمانە هەیە بە توانای ئەم توێژە لە کۆمەڵگایە هەلی کار بۆ ئەوان چۆناوچۆنە؟ ئایا وا هەیە کە بۆ نموونە هەندێک لە کۆمپانیاکان، هەندێک لە شوێنەکان هەر بە تایبەت داوای ئەوە بکەن خاوەن پێداویستی تایبەت یان نابینا لە شوێنەکای دابمەزرێنن؟ ڕاستی بە شێوازێکی گشتی دەتوانین بڵێین هەلی کار تا ڕاددەیەک بۆ توێژی خاوەن پێداویستی تایبەت بە شێوەیەکی گشتی ڕەنگە ئەو وشیارییە کۆمەڵایەتیانە ئەو تێڕوانینە نەبێت کە کەسێکی خاوەن پێداویستی تایبەت بتوانێت ئەرکەکانی خۆی بەڕێوە ببات و لەناو ئەوانیشدا نابینان ڕەنگە بڵێین تا ڕادەیەک ئاسان نەبێت هەموو ئیشانی کە پەیوەندی بە لایەنە فیزیکی و جەستەیەکەوە هەیە بتوانێت ئەو جۆرە کارانە جێبەجێ بکات ئەوەی کە ئەمێنێتەوە زیاتر ئەو کارانەی کە لەسەر گرنگیدان بە لایەنی هۆشیاری خۆیەتی کۆکردنەوەی زانیاری کە بتوانێت دواتر ئەو زانیارانە ببەخشێتەوە باشترین لەمەش کە کاتێک کە ئێستا چەندین دەرچووی کەڵەکەبووی چەند ساڵەمان هەیە لەو پێش توانیومانە یانی خۆشبەختانە زۆربەی زۆری نابیناکان تا دەوری 2012 بۆ سیانزە زۆربەی زۆری خوێنەوار و چی وەکو ڕێژەیەکی تریش لە سەروو 200 نابینایەکەوە بە زیادەوە لەم ساڵانی دوایە کاری دامەزراندیان بۆ بکەین بەڵام ئەوەی کە لە دوای ئەو بەروارەوە ئاسان نییە و ئێستا ساڵانە کە بۆ هەموو قورسی و شێوە ژیان و ئەرکە زۆرەی کە ئەیانەوێت خوێندن تەواو کەن بەڵام لەگەڵ ئەوەشدا کە بە حساب ڕێژەی لە سایە سێی کۆی دامەزراندنە گشتیەکان بۆ خاوەن پێداویستی تایبەت لە ڕووی یاسایەوە دەستەبەر کراوە ئەمە بەڵام بەڕاستی کاری پێکرێت؟ بەڵام چ وەکو کارپێکردن تا ڕادەیەک کەمتەرخەمن لە کارپێکردنیا و و لەم ساڵانی دوایشا تا ڕادەیەک دامەزراندنەکان بە شێوازێکی گشتی نەخراوەتە ڕوو و لەگەڵ ئەوەشا ئەتوانین بڵێین ئەو کەسانەی کە زۆر جار لە شوێنەکان کە تێگەتە سەر مەسەلەی دامەزراندن و باوەڕیان بەوە نییە یان تێگەیشتنی ئەوان نییە کە کەسێکی خاوەن پێداویستی تایبەت یان نابینا بتوانێت ئەرکی خۆی جێبەجێ کات. زۆر باشە بێینە سەر هۆشیاری کۆمەڵگا، تا چەند کۆمەڵگای ئێمە کەوتووەتەوەی کە هۆشیار بێ بەرامبەر خاوەن پێداویستی تایبەت بووە لە هەموو کار و چالاکیەکانا هاوکاریان بێت بۆی کە بتوانێت کە شتێکی پێویست بوو ئەمە هەموومان ئێوە بە کەسی خۆمان بزانین و بتوانین کارئاسانیتان بۆ بکەین بە تایبەتی لە دام و دەزگاکان لە شوێنە گشتیەکان بۆی کە بتوانین ئێمە ڕێگا خۆشکەر بین بۆی کە ئێوە بەردەوام ڕۆژانە کاری خۆتان بەردەوامە بێ. تا چەند ئەمە بۆ ئێوە کراوە؟ ڕاستی لە ڕوانگە کۆمەڵایەتیەکەوە ئەوەی کە من لەگەڵ ئەو برادەرانەی کە دانیشتم کەمێک تەمەنیان هەیە و پێشتر لە کۆمەڵگا و هاتنە دەرەوە و کە خوێندویانە یان چۆن ڵێویتن بە هەر شێوازێک لە شێوازەکان ئەگەرچی ئەو کات زیاتر شێوازی قورئان خوێندن و حوجرەکان و و بەشێکیش لە مامۆستاکانمان هەبووە کە خوێندویانە و چوونەتە زانکۆ لە زانکۆکانە و تاک تاکەوە لە زانکۆ لە بەغا و ئەوانە خوێندویانە تا ڕادەیەک تێڕوانینە کۆمەڵایەتییەکان زۆر جار. تووشی ڕووبەڕووی شتی زۆر بوونەتەوە هەندێک جار گاڵتە پێکردن و سوکایەتی پێکردن و ئەوانە بەڵام ئێستا خۆشبەختانە ئەتوانین بڵێین ئەو تێڕوانینە کۆمەڵایەتیانە گۆڕاوە ئەگەر چی لە زۆر شوێن ئەگەر کەسانێک هاوکارت نەبن دیسانەوە ئەوە نین کە بڵێی ببنە هۆکاری بێزارکردنت و تا ڕادەیەکیش هاوکاریکردن هەیە بەڵام ئەتوانم بڵێم لە دوای هاتنی کۆڤید 2019 کە کۆرۆنا ئەوە بڵاوبۆتەوە ڕەنگە بڵێم لەو کاتەوە شێوازێک هات بە عام کۆمەڵگا تۆزێک بەرەو تاکایەتی و تۆزێک لێک دوورکەوتنەوە و دابڕان و ئەوە، ئەکرێت بڵێین لە دوای ئەوەوە ئەوەنەی من هەستی پێ بکەم زۆر جار ئەو شێوازە کە ها تاک زیاتر پشت بە خۆی بەستێ و کەمتر وای کرد کە کولتوورێکی تر تا ڕادەیەک دروست کە و تا ئێستاش نەڕیوەتەوە. ڕەنگە بڵێم لەو ڕوانگەوە تۆزێک هاریکاری و هاوکارییەکان یان تۆزێک تەنیا کەوتنەوە و گۆشەگیر بوون و یان زیاتر تاکایەتی تەقریبەن بڵێین لێ کەمێک هەستی پێ ئەکرێت کە وەک پێویست ئەو بەرکەوتنانەی هەستەکە جاران چییە؟ نەبێت. یانی بەرکەوتنەکان چییە؟ بۆ ئێوە زیانی هەیە یاخو بۆ ئێوە باشترە یاخود ئێوە ئەتانەوێ وەکو جاران تێکەڵبوونەوەکانتان هەبێت و بتوانن ڕاستی پەیوەندییەکانتان زیاتر چڕکەنەوە؟ ڕاستی لە ڕووی سەربەخۆییەوە تۆ مرۆڤ هەتاکو بتوانێت ئەگەر زەمینەی بۆ بڕەخسێت ئەگەر شۆستە و شەقامەکانی شار بەو شێوازە بێت تەلار و باڵەخانە و پیرەزانگە هێڵەکانی گواستنەوە ئەگەر وابێت کە تۆ بتوانیت تەنها بە خۆت و پشت بە گۆچانەکەت بەستیت و چۆنی دیزاینی شار بۆ شێوازە کرابێت هۆکارەکانی یارمەتیدەرت هەبێت کەواتە خۆشترە مرۆڤ خۆی بتوانێت سەربەخۆی خۆی و سەربەستی خۆی و ئازادی ژیانی خۆی هەبێت بەڵام کاتێک کە ئەم شتانە دەستەبەر نەبن ڕەنگە پێویست بێت بۆ زۆر شوێن کە تۆ هاوکارێکت هەبێت بتوانێت لە هەندێک شوێنە یارمەتیت بات تەنانەت لێرە ئەتوانم بڵێم لە شەق لە پەڕینەوەی شەقامەکانیشا پێویستت بەوە بێت چونکە ئەو نیزامە نییە کە تۆ پێت بڵێت لە ترافیکەکانی یان بە شێوازێک لە شارەکە تۆ بتوانی بە ئاسانی تەنها ئەوەی کە ئەبێت تا ڕێک لە ڕێگەی بەرزکردنەوەی گۆچانەکان کۆمەڵێک شتەوە وا بکەیت کە ئیتر شۆفێرانی بەڕێز یان کەسێک پیادەڕۆیەکی بەڕێز لەو کاتە هاوکارت بێت بۆ ئەوەی کە بتوانی شتەکە ئەوە نییە کە بڵێی بە شێوازێک هەموو شتەکان ڕێکخراوە کە تۆ بۆ تۆ ژیانێکی بێ کێشە ئەژیت و پێویستت بەوە نییە کەس هاوکارت بێت و پشت بە خۆت بەستیت لە ڕێگەی دەستەبەربوونی پێداویستەکان لە ڕێگەی ڕێکخستنی یاساکانەوە کە هەر یەکێک لەم شێوازە ژیانە چۆنە و هەر شتە و یاسایەکی خۆی هەبێ و خرابێتە سەر سکەی خۆی. باشە جا لە ڕووی ئێستا جەنابت کە هەر باسی شەقام و ڕێگە و بان و باڵەخانە و ئەمانەت کرد لە ڕووی ئەندازیاری شارسازییەوە تا چەند بیر لە پێداویستییەکانی خاوەن پێداویستی تایبەت کراوەتەوە، ئەوەنەی کە بۆ خۆت جەنابت تاکو ئێستا بەرکەوتنت هەبووە؟ وەڵایی ڕاستی چ وەکو کاری شارەوانی لە دیزاینکردنی شۆستە و شەقامەکان و چ وەکو فرۆشیارە بەڕێزەکانیش هیچ یەکێکیان چۆڵی مڕاعاتی ئەوان نەکردووە و ناشکێن چونکە سەیرەکەی زۆر جار شۆستەیەکی باریکی بچووکی مەتریان 80 90 سانتیمی سەیرەکەی بەشێکی دانراو بۆ درەختێک دوکاندارێکی بەڕێز بەردەمەکەی خۆی بەرز کردەوە ئەوی تریان نزمی کردەوە ئەوی تریان مێزێکی هێناوەتە دەرەوە ئەوی تریان ئەوە زۆر جار گەر کەسێکی ئاسایش ئەڕوات زۆر جار مەجالی نیە بەسەر شۆستەکە بڕوا و ئەبێ دابەزێت سەر شەقامەکە ئەوی سەر شەقامەکە لیۆ سارە ڕاگیر لەوێ شتێکی تر دانراوە یانی بە شێوازێک لە شێوازەکان تا ڕادەیەک ئەوە نییە و بەداخیشەوە ئەوەی کە هەستمان پێکردووە یانی سەرێک لە دیزاین یان لە دروستکردنی شەقامێکی نوێدا یان لە دیزاینکردنەوەی بینایەکی نوێدا یان لە دروستکردنی ئەوەشە دیسانەوە ئەو شتانە زۆر بە کەمی یانی بە دەگمەن ئینا تا ئێستا هەر لەبەرچاو نەگیراوە و بەو شێوازە ئەڕوات کە هیوادارین جار جارێک چاڵێک هەڵەکەنن بۆ ئەوەی کە نمامی تیا بڕوێنن ئەوانەشمان هەیە زوو وەڵا بە دڵنیاییەوە جاران زۆربەی کات ئەو وەختەی کە چۆن ئەڵێی کە هەوڵی چاکسازی و ئەوەیان نوێکردنەوەی شەقامەکان و دروستکردنی زێرابی سندوقیان کۆمەڵێک شت کە لە شارا ئەکرات بەردەوام گرفتی نابیناکان لەگەڵ ئەوە بوو کە ئەچووە هەر شوێنێک هەمووی هەڵکەندرابوو دیسان لەگەڵ ئەوەشا هێمایەک بەربەستێک شتێک نەبوو کە ئاگادارت کاتەوە کە ئەم شوێنە ئیشی تیاکرێت زۆر کات لەو ڕوانگەرەوە جار جار تووشی ئەو ڕووداوانەشم کە ئەکەوتنە چاڵێکەوە یان بە شێوازێک لە شێوازەکان زیانێکیان پێگەیان ئازارێکیان پێگەیشت. زۆر باشە من وەکو دواین پرسیاری خۆم ئێوە لەم ڕۆژەیا داواکاریتان چیە بۆی کە کۆمەڵە پێداویستیتان هەیە لە یەکێتیەکەتانا بۆی کە بتوانن هاوکاری کارمەندەکانتان بن یاخود ئەو کەسانەی کە لای ئێوە ئەندامن هەندێ پێداویستی هەیە لەوانەیە ئەم پێداویستیانە دابین بکرێ کارئاسانی بێ بۆ ئەوان. وەڵای بۆ پێداویستیە هەنوکەیەکان لە ئێستا نەوت زۆر زۆر زەڕورە و بەشێکی زۆریان داوای ئەومان لەکەن کە توانین سوتەمەنیان بۆ دەستەکەێت هیوادارین چ وەکو کەرتی تایبەت چ وەکو حکومەتیش ئەگەر بتوانێت ڕێژەیەک نەوت دەستەبەر کە ئەگەر بەو سعرەی بازاڕ نەبێت بە شێوازێک لە شێوازەکان تایبەمەندیەوە لەبەر چاوگرێت کە ئەوانەی کە خاوەن ئابووریەکی دیاری کراون بتوانێت نەوتیان پێ ببەخشێت ئەوە وەزائیدەن ئێتر کاتی ئەوە هاتووە ئێمەش کۆمەڵێک دەرچووی زۆرمان هەیە کە بتوانن لێسا سوود لە لە بەروبوومی ئەو چەند ساڵە ماندووبوونەیان ببینن و کاری دامەزراندنیان بۆ بکرێت و لایەنێکی تریشەوە حکومەت کە وەکو ئەگەر ناتوانێت هاوکارییەکان یان مووچەیەکی باش دەستەبەر کە کە لە ئێستا داواکارین لەوەی کە بەپێی ڕێژە ئەو هاوکارییە کۆمەڵاتی کە لە بری کەمئەندامی ئەدرێت زیاد بکرێت و لەگەڵ ئەوەشیانە ئەکرێت وەکوی کە کۆمەڵێک ڕێنمایی دەرکات بۆ ئەوی کە بتوانرێت تا ڕادەیەک لە پارەی باج و خزمەگوزارییەکان بۆ سەر توێژی خاوەن پێداویستی تایبەت بە شێوازێکی گشتی کەم بکرێتەوە یان هەڵبگیرێت ئەگەر هەڵیش نەگیرێت بە شێوازێک بێت کە ڕێژەیەک فەرقی هەبێت بۆی کە ژیانێکی ئاسانتر بەڕێوە چونکە مەعلومی بەڕێزتانە کە ڕەنگە بڵێین ئەمڕۆ پارەی خزمەگوزاری پێداویستییەکان تا ڕادەیەک وای لێ هاتبێت کە ئەو مووچەی کە 150 هەزاری کە وهێتی تەنها بەشی خزمەتگوزاری و هەندێک لەو پێداویستیانە نەکا کە ئەمڕۆ بۆ خەڵک پێداویستیەکی لاوەکین. وایە زۆر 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 سپاس سپاس. مەمنون بۆ ئامادەبوونت زۆر کاک زۆر سپاس کارزان بۆ ئێوەش بە دەستتان هیوای خۆش بێت. ئەوەی زیاتر گوێ لە داواکاریەکانی ئێوە بگیرێت و هەروەها متمانە دروست بکرێت لەسەر ئەوەی کە پشت بە تواناکانی خاوەن پێداویستیە تایبەتەکانیش بکرێت. دەستت زۆر خۆش زۆر بێ کاک سپاست کارزان زۆر زۆر دەکەین. زۆر سپاس زۆر بۆ بەخێر ئێوەش بێی دەستی سپاس خۆش بۆ قوربان ئامادەبوونت سپاس. دەست خۆش زۆر سپاس.